Mkate tam bas forse vistan. Helvo ku duene balenem pedan, babetek tan bob khamaru. Derbari gumana kan la ser nishnwa kan imrof la ser mang. U gashta kan i Apollo bo ser mang. La rasti da zigele voi psiaram la ruanga wa zor zor bo hatwa. Psiari tri shim bo det sabarat balana hunari kan. Chon mrof gejt ba ser mang, chon nishtawa, chon derbaz bula goi zewi, chon garayawa. ئەوانە لە داهاتوویی نزیک دەکەم بە بابەتێکی جیاواز بە وردی هەموو هەنگاوەکان دەخەمەڕوو. بەڵام ئێستا لەم بابەتەی ئەمڕۆ حەزم لێیە تەنیا باسی هۆکارەکان باسی گومانەکان و هۆکارەکان لە گومانەکان بکەم. بۆچی گەلێک لە مرۆڤەکان لە کۆمەلگەی ئێمە و لە کۆمەلگای تریش گومانیان هەیە لەسەر نیشتنەوەی مرۆڤ لە سەرمانگ و گەشتی مرۆڤ بۆ سەرمانگ. هەروەها لە کۆتایی بابەتەکە هەندێک لە بەڵگەکانیش دەخەمەڕوو. هەندێک بەڵگەی سادە هەن، بەڵگەکان گەلێک زۆرن، بەڵام هەندێکیان لە خەمەڕ و بۆتان. بەسدا پێش ئەوەی باسی ئێستا بکەین و پێشکەوتنی زانستی لە ئێستادا و گەییەوە بەکوێ و لایەنن نوێیەکانی پشکنیەکانی ئاسمان دەگەڕێمەوە بۆ دواوە 50 ساڵ بەر لە ئێستا کە یەکەم گەشتی گەشتی مرۆڤ بۆ سەرمانگ یەکەم گەشتی ئەپۆلۆ لە بەر لە 50 ساڵ ڕوویدا بۆ یەکەم گەشتی نیشتنەوەی مرۆڤ لە سەرمانگ ئەویش ئەپۆلۆ 11 بوو. بێگومان ئەو کاتە گومانەکان هەر یەک جار زیاتر بوو. جیهان دابەش بوو بە سەر دوو سەربازگە. ئەوە هیچ لە هۆکارەکەی بەشێکی سیاسی بوو، بەڵام گومانەکانی ئەو کاتە زۆر لە جێگای خۆی بوو، چونکە هەر 10 ساڵ نەبوو بوو کێبرکەی چون بۆ بۆشایی ئاسمان دەستی پێکردبوو. لە ساڵی 1957 یەچێتی سۆڤیەت یەکەم سەتەلایتی نارد بۆ بۆشایی ئاسمان سپوتنیک یەک،واتە 12 ساڵ بەر لەوە. لە ساڵی 1959 لەوانەیە زۆر بەتان نەزانن یەچێتی سۆڤیەت یەکەم کەشتی بچووکی نارد بۆ سەرمانگ بێ مرۆڤ. نیشاندیەوەش توانیشی هەندێک پێوانە بنێرێتەوە، چەند کاتژمێری کاری کرد، هەندێک پێوانەی پلەی گەرمی و هەندی وێنەی تەلخ و وێنەی سادەی ناردەوەی سەرمان. ئەمە ساڵی ئەمە ئۆکتۆبەری ساڵی 1959. لە ساڵی 1961 یەچێتی سۆڤیەت یەکەم مرۆڤی نارد بۆ بۆشایی ئاسمان یوری گاگارین لە نیسانی 1961. کەواتە هەمووی 8 ساڵ بەر لە نیشتنەوەی مرۆڤ لە سەرمانگ یەکەم مرۆڤ چوو بۆ بۆشایی ئاسمان، ئەویش 30 کیلۆمەترێک برز بووە لەسەر گۆی زەوی، کە 8 ساڵ دوای ئەوە هەواڵی چوونە گەشتی مرۆڤ بۆ سەرمانگ بڵاو بووە، کە مانگ تەنێکی جیاوازە لە گۆی زەوی و 384 هەزار کیلۆمەتر دوورە لە گۆی زەوی. بێگومان شتێکی سەرسورهێنەر بوو و باوەڕ نەکراو بوو لەلایەن زۆربەی خەڵک لە جیهان. بەڵام دوای ئەوەی لەلایەنی زانستییەوە شتەکان خرانە ڕوو ڕوونکردنەوەی لەسەر درا، هەموو ئامێر و تەکنۆلۆژیانی بەکارهات لە گەشتەکە خرانە ڕوو درا بەدام و دەستگا زانستیەکان، ئەوانیش لێکۆڵینەوەیان لەسەر کرد و بڵاویان کردەوە. زۆر لە گومانەکان ڕەوینەوە ئەوەختە، بەڵام بێگومان زۆر هەندێک لە گومانەکان هەرمایەوە تاوەکو ئێستا. من ئەو گومانانەی ئێستا لە کۆمەلگەی ئێمە و لەگەڵی کۆمەلگەی دنیا کە هەیە لەسەر نیشتنەوەی مرۆڤ لە سەرمانگ بە زۆری دەگێڕمەوە بۆ گومانە سەرەتاییەکان و هەروەها ئەو هەڵمەتە ڕاگەیاندنەی کە یەچێتی سۆڤیەت کردی دوای نیشتنەوەی مرۆڤ لە سەرمانگ. ئەگەرچی خۆیان ڕاستەوخۆ ئەشتیان نەکرد بە فەرمی، بەڵام لە ڕێگەی میدیاکانی سێبەر، هەروەها لە ڕێگەی دەست و پەیوەندەکانیان لە جیهان، بەتایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە زەمینەکە زۆر لەبار بوو، ڕقوکینێکی زۆر هەبوو دژی ئەمریکا و ئەمریکیەکان لە ناوچەکە. زۆر بە ئاسانی ئەو هەواڵە بڵاو دەکراوێت کە پێیان بڵێ ئەمریکیەکان درۆیان لەگەڵ هەموو جیهان کرد مرۆڤ نەنیشتۆتەوە لە سەرمان. بەڵام خۆی لە ڕاستیدا تەکنۆلۆژیەکان هەمووی بەردەست بوون لە ساڵی 1900 کە یەچێتی سۆڤیەت ئەو سێ هەنگاوە گەورەی نا یەکەم سەتەلایت نارد بۆ بۆشایی ئاسمان، یەکەم کەشتی نارد بۆ مانگ، کەشتی بێ مرۆڤ نیشاندەوە لە سەرمانگ، یەکەم مرۆڤی نارد بۆ بۆشایی ئاسمان. ئەمریکیەکان کەوتنە خۆیان دەستیان بە چێبرچی چوون بۆ بۆشایی ئاسمان کرد
لەگەڵێکی سوڤێت بگومان ئەمریکیەکان لە دوو خاڵ لە پێش سوڤێتەکان بوون لە پێش ڕووسەکان بوون ئەویش یەکەم پارە ئەمریکا وڵاتێکی دەوڵەمەندە ئەو وختەش هەر زۆر دەوڵەمەند بوو پارێکی هەرچی پێویست بوو لەبەردەست بوو سەرۆکی ئەمریکای ئەو کاتە جۆن کەنەدی ساڵی 62 وتی ئێمە تا کۆتایی ئەم دەیەیە مرۆڤ دەنێرینە سەر مانگ و دەشیهێنینەوە بە سەلامەتی ئیتر ماکینەیەکی گەورەی ئابووری و تەکنۆلۆژی خستە گەڕ بۆ ئەنجامدانی ئەم کارە بەڕاستی ئەو خشتەش بربڕی داهێنانەکان بربڕی تەکنۆلۆژی هەر لە ئەمریکا بوو بەڵام ئەمریکا کەمتر تیشتی خست بووە سەر کێبەرشیەکانی بۆشایی ئاسمان تا ئەو کاتێک کە ڕووسەکان یان شێتی سۆڤێت ئەو کار گەورانەی ئەنجامدا ئەجا تەکنۆلۆژیەکان زۆربەیان بەردەست بوون ئەمریکا تەنیا هەندێک پەری پێدان بوونمونە تەکنۆلۆژیە پێویست موشەک بوو موشەک لە دوای جەنگی جیهانیەوە هەبوو ئەلمانەکان لە ڕاستیدا یەکەم موشەشیان دروست کرد دوای ئەوەی ئەلمانیا ڕووخا شێتی سۆڤێت و ئەمریکا تەکنۆلۆژیەکان بەشکرد لە نێوان خۆیان و ئەوانیش موشەشیان داهێنا ئامێرە ئەلکترۆنیەکان وەکو ترانسمیتەر نێرەری ئەلکترۆنی و کامیراکان و پاتی کە بارگاوی بکرێتەوە ئەوشتانە هەمووی داهێنرا بوو هەندێکی داهێنرا کۆمپیوتەر بۆ نمونە ئەمریکیەکان ئەمریکا لە دەم و دەستگا سەربازیەکان کۆمپیوتەری بەکاردەهێنا کۆمپیوتەریان هەبوو لەگەڵ ئەوەی تواناو هێزی زۆر زۆر کەم بوو بۆ منە هەم بەهێزترین کۆمپیوتەری ناسای ئەو کاتە پرۆسیسەرەکەی یەک لە سەدەی هێزی پرۆسیسەری ئایفۆن تەلەفۆنێکی ئایفۆن چواری نەبوو زۆر لاواز بەڵام تەکنۆلۆژیە هەبوو بەردەست بوو خستیانە گەڕ و پەرەیان پێدا هەر ئەوەش بوو زۆربەی گمانەکانی ئەوەختە ڕەواندەوە بۆ نمونە لەلایەن زانکۆکان لەلایەن پسپۆڕان لەلایەن فیزیاناسان کە داوای زانیاریان کرد شتەکان هەموو خراە ڕوو گمانەکان زۆربەی ڕەوینەوە بەڵام هەر یەکسەر دوای ئەنجامدانی گەشتەکان یەکێتی سۆڤێت هەروەک وتم دەستی بە هەڵمەتێکی گەوری بڵاوکردنەوەی پروپاگەندە کرد دژی ئەمریکیەکان و دژی ئەوەی کە بۆ ئەوەی کە بڕوا بە خەڵکە ئەم گەشتان ڕوویان نەداوە شۆکارەکە سیاسی بوو بەڕاستی ئەمریکا یەکێتی سۆڤێت لە هەموو ڕوێکەوە لە شەڕی ساردیان لەگەڵ یەکتر دەکرد هەتا لە چەند دو سێ جار نزیک بوونەوە لە ئەنجامدانی شەڕی ناوچی لەگەڵ یەکتر جا ئەوەش بەشێک بوو لە شەڕی سیاسی بەتایبەت ڕووسەکان کە نەیانتوانی ئەم کارە ئەنجام بدەن ئەوانش ئەمان سرشیان نادی مرۆڤ بوومان بەڵام بەڕاستی ئەوان لە کۆتایی شەستەکان لەلایەنی تەکنۆلۆژی سوون بۆ دواوە لایەنی ئابووری کێشەی گەورەیان هەبوو نەیانتوانی کێبەرچێ لەگەڵ ئەمریکا بکەن جا هەر ئەو گومانانە هەر مایەوە بەڕاستی بەڵام ئێستا هۆکارە سەرەکیەکانی گومانەکان بابێن کۆمەڵگەی خۆمان باس کەم لەوانەیە ڕێژەی ئێستا لە خەڵک بپرسی ڕێژەی سەدا سی من داتای وردم نییە بەڵام لە جیهان بەگشتی ڕێژەی سی سی و پێنج لە سەدا خەڵک بڕوای نییە بە نیشتنەوەی مرۆڤ چوونی مرۆڤ بۆ سەرمانگ ئەگەر ئەو سی سی و پێنجە وەرگری زۆرینەی ئەوانە هۆکاری سەرەکی بڕوانەکردنیان بە نەچوون یان گەشتنەکانی مرۆڤ بۆ سەرمانگ ئەوەیە کە ئاشنایی تێگەیشتنیان لە ڕووی زانستیەوە نییە ئاشناییان بەو تەکنۆلۆژیە نییە کە مرۆڤ لەبەردەستی بووە و لەبەردەستیدایە بۆ ئەنجامدانی ئەو گەشتانە بۆ نمونە هەروەکو باسم کرد ئامێرە ئەلکترۆنیەکان موشەک ئاراستەکەرەکان یعنی توانای دەرباسکردنی کەشتیەکان لە گۆی زەوی بەهۆی ئەو موشەکانی بە هایدرۆجینی شل و ئۆکسجینی شل دەسووتێن هەموو ئەم تەکنۆلۆژیانە بەردەست بن ئەگەر بۆ ئەو ڕێژەی سەدا سی سی و پێنجە بۆیان ڕووکەیەوە کە بڕوایان نییە بە نیشتنەوەی مرۆڤ بە سەرمانگ زۆری نەیان لەوانەیە تا سەدا 85 90یان بڕوایان بێ بە شتەکە هەروەکو چۆن کەلوپەلە ئامێرە زانست کەلوپەلە زانستیەکانی تر کە لەبەردەستیانە بەکاری دێنن بۆ گومانیان نییە لەسەری چونکە دەیبینن و هەستی پێدەکەن ئەگەر تۆ لە ڕووی زانستیەوە ئەو گەشتانە و یان چوونی مرۆڤیش بۆ سەرمانگ ڕوونکەیەوە بۆیان ئەوان بڕوا بۆوانەژەکەن زۆرینەی یان هۆکاری سەرەکی ئەوەیە ئاشنانەبوونە بە پێشکەوتنە زانستیەکان لە ئاشنانەبوونە لەگەڵ بنەماکانی زانستی فیزیا ئاستی زانستی بەگشتی ئاستی زانستی تاکەکان لە هەموو بوارەکان ئەگەر لە هەموو بوارەکان بەرز نەبوو لەوانەیە لەو بوارش نزم بێ دەبێت ئاستی ڕۆشنبیری و زانستی تاکەکان بەرز بێ بۆ ئەوەی ئەو
او روداوایان او زانیاری هرس کار که باز تکری بوی مروف چوه تر سرمان و بانه کانش من دزیگه خویه تیست و کسی اشنایی لگل زانز نبی چه تدره ولی شوی چی تاریک من دبینی لأسمان من تنی که جاوازه لگوی زوی زور زور دوره بین ایمو من هیز نیه بوشاییه باشه دپرسیه چون کشتی چون چوب و اوی چون در باز بو خو هوانیه لنیوان من چون مروف گیشته اوی چون نیشته و چون گرایه و چون اکسید هوای حل مجید چون جیال لوی ای سردی و گرمی اما نهو پرسیار پرسیار گلی کن هر خوی انا خلق زانیاری هبه در باره یا ولامی هبه که ولامی نبو بگو من گمان دکا راست خو لسر رودانی او کارا که واتا او گروپی سرچی اوانی گمان یعنی لسر داوکان یا انجام دانی گشتکان یا پولو با سرمان گروه پیکی تر براستی اوانیش هن بلام خوشبختانه کمینن اوانیش با پالنری یان ایدئولوژی یان آینی یان سیاسی بروانی لوانی بروای او لیک دانوی او بو دخی چی آینی یان بو ایدئولوژی های که دجی اوی مروف چون مروف بو هیزوی لانو بشکو شوینی زیانی مروف مروف چون دریب چی بو شوینی شتر لبو شای آسمان او لوانی گری یک بی گری چویرک بی لپی او ایدئولوژی های او بی کرنوی او که او ملیاره ها کسی لسر گوی زوی جیا و تا استهر همی لسر گوی زوی بیشکی بوا لسر گوی زوی لدائی بوا جیا و جیانی بسر بردوا بوزان یعنی تنظر بی مروفکان اصلا در که توله لکولکان نیوی مروفکان لشوی نی لدائی بون یعنی لوانه 20 کیلومتر دور نکنو تا دم لگوندکان اصلا شوی نشی وک هندستان بونونه نزا که تو بی باسی گشتی بروف که بو سر مان که اون ده دوره 384,000 کیلومتر دوره لگوی زوی لکاتر نو جارو نیو بدوری گوی زوی بسوره یو او دوریا اکسر بگو من بروان نکا بوا چکا لگدانوی او قبول نکا یعنی او لروی زانستی و زور بیه کار که بودم زانستی بلام او بشش هیه که بودم ایدئولوژیه یعنی رگه پیناده یعنی او تیگیش نه اهینی او هیتی یعنی او پالنر سیاسیه لوانه هر وقت بودم در سرطه و که گشتکان انزام در نیوی دنیا زیاده دری گشتکان بو هر به هوی او کاری سیاسی او خطا زیهان بسر دو سر بازگه در دا بجو سر بازگه روشالات و روش آوا روشالاتی کن هر همو یعنی دری بود همو په درویشی گوری امریکا اندانه استاش هیا پالنری سیاسی هی استاش لوانه دا کسی زور نتوائی هبه لروسیا استاش بروانه که امریکا اوکشتی انزام دا بیان خلقه که بی با هو کاری سیاسی رقو کینه هبه برام بر امریکا لوانه یعن حتی لنو امریکا رستا تی گروپ هنه گروپی بچوک چوک پیان دو ترد گروپانه که بلاو کرو و حالگری تیوریا پیلاندیاری کانن اوانی زیاتر او تیورانه یعنی او بوچونانه لقازان دی خویان بکردنین بوده سکرپت بو امان دی ایدولوژی بی سیاسی بی اینی بی بکردنین دیتر او گروپش هنه بلام خوشبختانه هر وقتی بوتم کمن کمینن لکردستانیش اوانه کمینن لکردستانی رجی زورینی اوانه بروانه کن هیا ما مستای فیزیایا بداخل و بروانه که اگشتکانی مروف و سرمانگ راز بن من او با کارسات دزانم للايك برلام للايك لواني لي نگرم چکل لواني لزان کو هر اونده فیر کرابي اونده فیر بوگر لواني بس بو شهادکت چو بو فیر بونی زانستی فیزیا نت چو بو زان کو لواني بلا مکانی فیزیا هیچ فیر نبوگر بگو من او ما مستای فیزیا جاوازی نیه لگل کسی چی آسایی که اگر خویندواری سرطایی تاو کریان لفیزیا نزانی اوانش هن بلام اگر اویش بزانی و بای روم کرد توا یعن تیب گاد یعن خوی او عرضوی هبی بدوا دا چون کاد دگات اوی که امگشتانا روی انداو ابا او گروپی او کسانا بون لگل اوش هسته گروپی کن زور زور کمن زور زور کمینن لوانه صدایی کش کم تر بن اوانا بگوان گمان لوانه لهموش دیگو کرن یعنی هر چند بویان رون که ویوا مگر بی خینا و سارو خو که بی به سر مانگ لوانه که هنه توا اگر بزندیو بی هنی و اوکاتش بروانه که چو بیت سر مانگ
بەڵام ئەوانە زۆر زۆر کەمینن. بەگشتی ئەوانە ئەمە هۆکارەکانن و گروپەکان لەوانەی وانیان هەیە بەسەر نیشتمان مرۆڤ سەرمان. لە کۆتاییدا باسی هەندێک لە بەڵگەکان دەکەم. زۆر جار داوای بەڵگە دەکرێت لێم بکە لەسەر نیشتنەوەی مرۆڤ لە سەرمان. من بەڵگەکان گەلێ گەلێ زۆرن، یعنی ئەگەر پێیە بڕۆین لەوانەیە تر گەلێک زۆر بن. بەس چەند دانەیەک هەر ئاوا دەخەمە ڕوو بۆتان. بەڕاستی من لەوانەیە پێکەنی نیشتان پێوێ، بەڵام بەڵگەی سەرەکی ئەنجامدانی ئەو گەشتانە چکە من لاەنە زانستی و فیزیایی و لاینی پێشکەوتنی زانستی هەموو حرس کردووە. من پێشکەوتنی زانستی بە بەڵگەی سەرەکی ئەنجامدانی ئەو گەشتانە دادنم، یعنی لە ڕووی زانستیەوە ئەو گەشتانە ممکنن، یعنی خەیاڵ نین بە سحر و جادو ئەنجام نەدراون، بە نزا و پاڕانەوە ئەنجام نەدراون. ممکن بوون ئەو شتانەی ئەو کەرستە و ئەو پێداویستیانەی پێویست بوون بۆ گەشتەکان لەبەردەست بوون، هەرو وتم موشک، ئامێرە ئەلکترۆنیەکان، ئاراستەکەرەکان، توانای دەرباسکردن لە گۆی زەوی، هاوچێشتە فیزیاییەکان، هەموو لێکدانەوەکان. ئەگەر چی مەترسیشی تێدا بووە، مەترسی ئەوە هەبووە لەوانەیە سەدا پێنج گەشتەکان سەر نەگرن نەگرن، بەڵام ممکن بووە بە ڕێژەیەکی زۆر زۆر بەرز بۆیە گەشتونەتە ئەنجام بۆ ئەنجامێنداوە. بەڵگەی دووەم لە ڕاستیدا ئەوانەی کاریان کردووە. ئێستا بە هەمووی 12 کەس چوون بۆ سەرمانگ، شەشیان لە ژیان داماون. ئەو شەشانە هەر ئەو شەش کەسە خۆی هەن بەڵگەن، یعنی کە شتێک ڕوودەدا ڕووداوێک ڕوودەدا دائیمەن. ئەگەر یەک شاهد و شاهدت هەبێت و بەڵگەیە بۆ ڕوودانی ئەو ڕووداوە. ئەوە لەلایەک شەش کەشتیەوان ماوەن چوون هەر شەشیان. لەلایەکی تر پرۆگرامەکانی ئەپۆلۆ بە هەمووی 400 پتر لە 400 هەزار کەس کاریان تێدا کرد. هەتایەکێک لە سەنتەرەکانی ئەپۆلۆ پاڵپشتیکردنی گەشتەکانی ئەپۆلۆی دەکرد لە ئیسپانیا بوو ئەو کاتە. ئێستا بووە پێڵێن دیپ سنتەر فۆر سپەیس میشن. ئەوە ئەو کاتە لەوێ بوو. زۆربەی زۆری ئەمریکی نین ئەوانەی کاریان دەکرد، زۆربەیان ئیسپانی و ئەوروپی بوون. باشە ئەگەر ئەو گەشتانە نهێنی بوو بن یان هەڵبەسترا بوو بن یان ڕێکخراو بوو بن، چۆن ئەمریکا و سەنتەری لە ئیسپانیا دادەنا؟ چۆن خەڵکی بێگانە یان خەڵکی نە ئەمریکی دادەنا لەوێ کار بکە؟ زۆربەی ئەو 400 هەزار کەسەی گوتم ئێستا دەیا هەزاریان لە ژیاندا ماون. تا ئێستا کەس نەهاتووە بە بەڵگەیەک بخاتە ڕوو بڵێت بە من وترا ئەو شتە ڕێخەم، ئەو شتە بگۆڕم، داتایەکی نادروست بخەم ڕوو، یان کارێکی وا ئەنجام بدەم کە ڕووی نەدابێ، پاڵپشتی لە شتێک بکەم کە هەڵە بوو بیان ڕووی نەدابێ. ئەم بەڵگەیەک بێگومان بەڵگەی تر هەرو کوتم گەلێک زۆرن. بەڵگەیەکی تر لە هەر شەش گەشتی نیشتنەوەی مرۆڤ لە سەرمانگ پتر لە 400 کیلۆگرام گڵوبەردی ماکێنایە هێنرایەوە بۆ سەر گۆی زەوی. بڕێکی زۆر لەو 400 کیلۆیە دابەش کرا بەسەر مۆزەخانەکانی جیهان، بەسەر زانکۆکان لە ئەوروپا، لە ڕۆژئاوا، لە ژاپۆن. تاقیکردنەوەی لەسەر کرا ئەو گلوبەردەی مانگ. لە هەموو پشکینەکان دەرکەوتووە ئەم گلوبەردە هی سەر گۆی زەوی نییە، ئەمە هی ئاسمانە و دەبێت لە شوێنێکی ترەوە هات بێ بۆ گۆی زەوی. ئەمە بەڵگەیەکی ترە کە دەستی مرۆڤ گەیشتووە بە مانگ و ئەو گڵانەی هێناوەتەوە لەگەڵ خۆی، چونکە هیچ ڕێگەیەکی ترمان نییە. گلوبەردی مەریخ یان مانگ بهێنینەوە بۆ سەر گۆی زەوی، جگە لەوەی کە مرۆڤ چووبێ و هێناوێتەوە. کۆمەڵێک بەڵگە هەن پێیان دەوترێت بەڵگەکانی لایەنی سێیەم، واتە بەڵگەکان هی ئاژانسی ناسا و حکومەتی ئەمریکانی. ساڵی 2008 ژاپۆنیەکان کەشتی سێلێنیان نار بۆ دەوری مانگ. بۆ چەند ساڵێک لە دەوری مانگ سوورایەوە نەخشەیەکی زۆر وردی سێلای مانگی ساز کرد و ئامادە کرد، واتە 3D. نەخشەکە ئەوەندە وردە تا دەمەتر وردەکاری سەرما هەموو ڕووی مانگی تێدایە. هەندێک لەو شوێنانەی گەشتەکانی ئەپۆڵۆی دێنیشتەوە، ئەوانەی کەشتیوانەکان جوولەی لێ دەکەن، گرد و گردوەڵەکان بەردەکان، لە نەخشەکەی ژاپۆنیەکان دیارە بە وردی. وێنەکان دوایی لە پۆستێکی جیاواز دەخەمە ڕوو بۆتان نیشانتان دەدەم. وێنەکاندا تەنێتیشەیە. هەروەها کەشتیەکێ بە دەوری مانگ دەسوورێتەوە، پێی دەوترێت LRO لونر ریکانسنس ئۆربیتەر.
ئەوە عینی دەستگای ناسا ئەمە ناردوە نەخشە سازیەکی زۆر وردی کردوە بۆ سەرمان ویسەن ساڵێکە بە دەوریمان دەسوورێتەوە. ئەوی شوێنەکە لە بەرزایی چەند سەد کیلۆمەترێک دەسوورێتەوە بە دەوریمان. ئەوی شوێنەکانی نیشتنەوە و ڕێڕەوی ئەو گالیسکەواتەوە ئۆتۆمبیلی بچووکە بەکاریان دێناگەشتی کەشتیوانەکاندا کاتی جووڵەکردنیان لە سەرمان ڕێدەوەکان دیارن لە ئاسمان دەڕوێنەکاندا دەرچوون. کۆمەڵێک بەڵگەی تر هەن بۆ منێ بەڵگەیەک هە زۆر سەرنجڕاشکێشە. ئەویش ئەمە وتمان یەکێتی سۆڤێت و رووسەکان لە پشت زۆربەی پروپاگەندەکان بوون لە پشت پەردەەوە بێگومان بە فەرمی ئەو کارە ناکەن نیان کردوە. بەڵام لە ساڵی لەنەوەتەکان هیچێک لە ئەنداز لەو ئەندازیارانەی ئەو کاتە لە سەنتەری چاودێریکردنی نیشانە ئاسمانیەکانی یەکێتی سۆڤێت کاری دەکرد. کاتی گەشتەکانی ئەپۆلۆ 11 و گەشتەکانی دواتریش ئەو ئەندازیارە ناوی باسلی میشنە لەوێ کاری دەکرد. لە نەوەتەکان دوایەوەی خانشین بوو یەکێتی سۆڤێت نەما واردۆخی رووسیا گۆڕە لە ڕاگەیاندنەکان وتی خۆی ئێمەوە کوڕووسەکان ئەو وەختەوە کو یەکێتی سۆڤێت چاودێری ئەو نیشانانەمان ئەو وتووێژ و قسانەمان دەکرد کە لە نێوان کەشتیوانەکان لەبینی مانگ و سەنتەری کۆنتۆلی ناسا ڕوویدەدا ئەنجام دەدا گوێمان لێدەگرت. ئێمە زانیاری وردمان هەبوو ئەو وەختە بۆیان بۆ ئێمە پرسپاس بووە کە ئەمریکیەکان چوون مرۆڤیان نادەفتە سەرمان. بێگومان ئەو کاتە ئەو زانیارانە بڵاو نەکرایەوە ئەوە لایەن خۆیەوە بڵاو کرایەوە. بەڵام ئەو ئێترافێک کە یەکێتی سۆڤێت ئەو کاتە زانی بێتی و چاودێریشی کردووە ئەو چاودێری یەکتریان دەکرد لە هەموو ڕوویەکەوە. ئەمریکاش ئەوەی دەکرد لەگەڵ ڕووسەکان. هەروەها سەنتەرێکی چاودێری ئاسمان هەیە کە کۆمەڵێک تەلسکۆبی لێیە ناوی بۆشەمە. بۆشەم لە ئەڵمانیایە. بۆشەم ئۆبزەرڤاتۆری لە ئەڵمانیا ئەو کاتە ئەوان وەکو لایەنێکی سەربەخۆ چاودێری گەشتەکانیان کرد بە تەلسکۆبی ڕادیۆ و تەلسکۆبی تر. ئەو وەختە دوای گەشتەکان کۆمەڵێک زانیاری خسەر و کە ئەو گەشتانە ڕوویانداوە. ئەوانش لایەنێکی ئەمریکی نەبوون خۆیان ئەو کارێن ئەنجامدا. کۆمەڵێکی زۆر زۆری تر لە زانکۆکانی جیهان و لە هەندێک فیزیاناس و هەتا هەندێک لە ئارەزوومەندانی پەیوەندیکردنی ڕادیۆیی کە ئەو کاتە لەسەر شەپۆلە کورتەکان پەیوەندی دەکرا لەسەر شەپۆلەکانی ئێفێم هەندێک لەو ئارەزوومەندانەش ڕاخەبەی ئەو نیشانانەیان کردو کە لە مانگەوە دەنێرانەوە بۆ سەر بوویزیم لەسەر بوویزەوە دەچوو. بێگومان بەڵگەی تری زۆرم بەڵگەی تری دەخەمە ڕوو ئەویست شتێک هەیە کە بەجیان هێش کەشتیوانەکان لە کەشتیەکان بەجیان دەهێشت هەموو جارێ دەیانچەخان لە سەرمان پێیان دەوترێت ئاوێنە شکێنەرەوەکانی لێزەر لەیزرز ریفلێکتەرز لەسەر مانگ دەیانچەخان بۆ ئەوی لەسەر گۆی زەویەوە لێزەر بنێدرێ بۆ ئەو هاوێنانە لەوێەوە لەو ئاوێنانەوە بەشێک لە لێزەرەکە دەشکایەوە دەگەڕایە بۆ گۆی زەوی بۆ دیاریکردنی دووری مانگ بە بەردەوامی بزانێ مانگ چەند دوور دەکەوێتەوە و چەند نزیک دەبێتەوە. بێگومان ئێستاش ئەوە دەکرێت لە ڕێگەی لێزەرەوە ئێستا دەزانێت مانگ بە سانتیمەتر چەند دوورە لە گۆی زەوی. کەشتیوانەکان بەدەست ئەو شتانەیان چەخانە ئەو ئامێرانە دوای وێنێ ئەو ئامێرانەش لە پۆستێک کاروکوتم لەگەڵ وێنەکانی تر بڵاو دەکەمەوە. ئەوەش بەدەستی مرۆڤ چەخێنراون لەوێ. ئێستاش هەست بە بوونیان دەکرێت چکە لێزەر دەندێ درێ بۆیان و لەو ئاوێنانەوە و لێزەرەکە دەشکێتەوە دەگەرێتەوە بۆیە. بەڵگەیەکی تر لەوانەیە پێکەنینتان پێی بێ ئەوە لە یوتیوب و ئەنتەرنێت هەزارها هەزارها ڤیدیۆ وێنە بڵاو کرانەتەوە کە گوایە لە وێنەکان کە ئەو وێنانەکە بڵاو کرد کە گوایە هەڵەیەک لێرە لەوێ لەسەر نیشتنەوەی مرۆڤ لەسەر مانگ هەیە شتەکان لەسەر گۆی زەوی ڕوویداوە. کۆمەڵێکی زۆر لە کەسی سەرکەسانی سەربەخۆ و لایەنی سەربەخۆ کاریان لەسەر ژمارەیەکی زۆر لە وێنانە کردووە دەرکەوتوە هەموویان دەستکاری کراون. یانی دەرکەوتووە هەمووی بەڕێگەی ساختە هەمووی دانرامون بۆم بە سیتابەتی هەرۆکوتم کۆمەڵێکی زۆر لە هەڵگران و بڵاوکەرەوانی تیۆرانی پیلانجێری ئەو کارانە دەکەن بەمڕسیتابەندان دانی مەبەستیتابەتی خۆیان. لە ئەمریکا زۆربەی ئەو گروپانە دژی حکوومەت قسە دەکەن دژی حکوومەت کار دەکەن. ئەو ئازادیەکی ڕادەربرینی بێوێنە هەیە لێرە هەموو کەسێک دەتوانێت ڕەخنە لە حکوومەت بگرێ و شت بڵاوکراتەوە لە دژی. ئیتر ئەوە هەتا ڕووسەکان کە
دەست و پەیوەندی خۆیان بەکار دێنن لە ئەمریکا بە سوود وەرگرتنە لە ئازادی ڕادەربڕین لێرە ئازادی ڕۆژنامەگەری بڵاوکردنەوە. شتێکی ترێکەکو دوا بەڵگە دەی خەمەر و ئەویش ئەوەیە تاوەکو ئێستا هیچ لایەنێکی فەرمی لە وڵات هیچ وڵاتێک دام و دەستگایەکی زانستی ئەکادمی فەرمی نەهاتووە بڵێ ئەو گەشتانە ڕوویان نەداون ئەوە بەڵگام یان ڕوویان نەداوە هەر زۆربەی هەرە زۆریان فاڵپشتیان لێ کردووە بەتایبەتی دام و دەستگە زانستیەکان وڵاتەکان ئەوانەی تر بێدەنگن وڵاتێکی وەک رووسیا بێدەنگە نەدرژایەتی دەکا بە فەرمی تا ئێستا رووسیەکان یان تێچێتی سۆڤێت وەختە بە فەرمی درژایەتی نەکرد نەیگوت ئەمریکیەکان بەرپرسێکی رووسی بێت دەستە تەلەڤیزۆن بڵێت ئەمریکیەکان نەچوون و ئەوانە درۆ دەکەن لەگەڵ خەڵک چونکە خۆیان زانیاری هەواڵگری وردیان هەبوو کە شتە ڕووی داوە زانیاری زانستی و لێکدانەوەی زانستی وردیان هەبوو کە گەشتەکان ڕوویان داوە ئەمەش بەرگەی چتر ئەگەر ئەو گەشتانە ساختە بوو بنیان هەڵە بوو بنیان بە ساختە و بە پروپاگەندە کرابن و ئەگەر خراو بوو بن لایەنێکی فەرمی وەکو دامەدەستگایەکی زانستی یان زانکۆیەک یان وڵاتێک دەیگوت ئەم گەشتانە نەکراون و ڕاستین و ڕوویان نەداوە. بەڵگەی ترگەلێک زۆرن بەڵام وابزانم هەر وەکو وتم من بە بڕوای من پێشکەوتنی زانستی باشترین بەڵگەیە چونکە بەداخەوە حەزم لێ بوو ینی حەزم لێ زیاتر لە بابەتەکانم تیش بخەمە سەر پێشکەوتنە نوێیەکان گەشتی مرۆڤ کە لەوانەیە لە 15 ساڵی داهاتوو بکرێ بۆ سەر مەریخ کە 200 تا 700 ئەوەندەی مانگ دوورە ئەوە جێگەی پرسیار بێ قەیناکە حەق خۆیەتی بەڕاستی ئەوە قورسە شتێک یان حتا ئەو کەشتیانەی کە دەنیشێنرێنەوە لە سەر مەریخ زۆر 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 قورسترە ئەنجامدانی کۆنتترۆلکردنی ئەو کەشتیانە لەو دوورەوە زۆر زۆر زەحمەتە دەبێت ئەگەر ئاستی رزیرەی دەستکرد بەو شێوەیە نەبووە نەمان دەتوانانی هەرگیز کەشتی بنیشینیەوە لەسەر مەریخ ئەوە هەموو لە ڕێگەی کۆمپیوتەر پرۆگرام دەکرێت خۆی کەشتێکە کە نزیک بۆ خۆی کارەکان ئەندام دەدات چکە تۆ ناتوانانی لێرە ڕاستە خۆ بە پەیوەندی ڕادیۆیی کۆنتترۆلی بکەین. ئەمانە حەقی وایە جێگەی پرسیار بنیان جێگەی گومان بنەوە کوشتێک کە بەڕاستی هێشتا نەبوو هە مێژوش 50 ساڵ بەر لە ئێستا ڕوویدا هەموو بەڵگەکان بە تەواوی بە دۆکمنتاریش کرا ینی گەشتەکانی مرۆڤ بە سەر مانگ لە هەموو ڕێکەوە بە دۆکمنتاری کرا هەرو کوتم لە نۆزەخانەی فرین و بۆشایی ئاسمان کە ینەتەوەی ئەمریکا کە لە واشنگتنە زۆربەی ئەو کەلوپەلە و بچووکەکان هێنرایەوە ئێستا لەوێ خراوەتە ڕوو بۆ خەڵک تەمەشای بکا و دەست سەیری بکا پرسیاری لەسەر بکا ئەو پارچە گەورانەی کە بێگومان کەشتیەکان نەهێنرانەوە بە تەنیا کەپسولەکە گەڕایەوە ئەو کەپسولی کەشتیوانەکانی تیا بووە پارەشوود نیشێنرایەوە ناو زەریا ناو دەریا ئەوە لەوێیە ئەویش بەڵام پارچە گەورەکان کەشتی بچووکەکەی لەسەر مانگ نیشتەوە ئەوانە نمونەی لەسەر دروست کراوە دەتوانیت پرسیار بکەی ئەو پارچەی چییە ئەمە چۆن کاری کرد هەرچی پرسیارێکی زانستیت هەبێ وەڵامت دەدرێتەوە ئەگەر تۆ دکتۆراش هەبێ لە فیزیا وەڵامی دروست دەدەنەوە ئەگەر ئەو گەشتانە نهێنی بوو بن یان ڕوویان نەدابن ئاوا بە جوانی شتەکانی نەدەخستە ڕوو ئاوا دەڕووی زانستیەوە هەموو هەرچی زانیاری هەبێ بکرێت بە زانیاری گشتی و بخرێتە ڕوو من بەبەستم زیاتر لەسەر گومانەکان بوو هۆکاری گومانەکان بەڕاستی گومانەکانیش ئەو ڕێژەی یەکەم کە باسم کرد ڕێژە زۆرەکە کە گومانیان هەیە کە بە هۆکاری نزمی ئاستی زانستی یان تێنەگەیشتنێ لە پێشکەوتنە زانستیەکان زیاتر کەم تەرخەمی و دواکەوتنە لە بواری پەروەردە و فێرکردن کە کەم تەرخەمی حکومەتی تێدایە بۆ هەروەها کەناڵە ڕاگەیاندنەکان ئەو هەموو کەناڵ ڕاگەیان نەمان هەیە بەداخەوە بەرنامەی زانستیمان زۆر زۆر کەمە تیایاندا بەتایبەتی ئەگەر زانستەکان سادە و ورد نەکرێنەوە لە ئەمریکا وتەیەک دەڵێن زانست بێزارکەرە ئەگەر بە تاموچێژ نەکرێ و سادە نەکرێتەوە بۆ خەڵک ئێمە کە زانستیش دەخەینە ڕوو بە زۆری بە شێوەیەکی ئاڵۆز و زۆر زانستی دەیخەینە ڕوو پێویستە بابەتە زانستیەکان ورد و سادە بکرێنەوە بۆ ئەوی لە ئاستی خوێنەواری زۆر نزمەوە تێی بگا هەتا کەسە ئەکادمیەکان کەناڵە ڕاگەیاندنەکان زۆر کەم تەرخەمن قوتابخانەکان و فێرگەکان زانکۆکان
لیکل دزگاکانی لیکل نی زن سی که واب زن حل نیم هند دل نیا نیم اگر همان بی پیوستن زور زور است او رون کرد نوانه است او رو کرد نوی من دام دبوا دزگاشی زن سی یا دزگاشی لیکل نی زن سی من هبی یا سنتری فلچی من هبی دوسر سنتری فلچی آوان رون کرد نو ولگا کام خن رو و داخل آلوش تان زور هزاری زور لدوا وین هر وها تاکا کانیش یعنی تاکا کانیش خلیای فعرزو ئارەزوو و خولیای فێربوونی زانستیان نییە خۆیان بە دوای داتون ناکەن بۆ زانست ئۆندەی لە بڕۆ لە سۆشیل میدیاس بە دوای کۆمیدیا و بە دوای سیاسەت و بە دوای شکاننەوەی یەکترین بە دوای ئەوە نیم زانین ئاستی پێشکەوتنی زانستی وەرە ڕۆی زانستی و بەکوێ بەداخەوە ئێستا ئەمە حەزم لێیە تیشکردتە سەر بابەتە نوێ نوێیەکان بۆ نمونە ئۆتۆمبیلی خودکار لە چەند ساڵی داهات و ئێستا تاخیرنەوە لەسەر دەکرێت لە ئەمریکا ئۆتۆمبیلی خودکار ئۆتۆمبیلێک تۆ لە ناویدا دەنیشی و تەواو کاری خۆت دەکەی ئەگەر مۆبایل سەیری مۆبایلەکەت کە ئەگەر لاپتۆپەکەت پێ بکەی کاری ئۆفیسی لەناو بکەی ئۆتۆمبیلەکە خۆی پرۆگرامی دەکەی ڕێگەی جی پی ئێس بۆ ئەو شوێنە دەتبا کە دەچیت بۆی ئەوە لە ڕاستیدا هەر کۆمپیوتەرێکە لەسەر چوار تایە ینی بەس سوودوەرگرتنی تەواوە لە زیرەکی دەستکرد لە لە تۆری پەیوەندی مۆبایلی نەوەی پێنجەم کە ئێستا بەڕێوەیە و تاقیکردنەوەی لەسەر دەکرێت کە دەتوانێت لە یەک چرکەدا سەدەها مێگابایت لە داتا بگوازێتەوە لەگەڵ نوێترین تەکنۆلۆژیای پەیوەندیکردن بەکارهێنانی نوێترین تەکنۆلۆژیای پەیوەندیکردن و بەستەوەیان لەگەڵ جی پی ئێس سێنسەر ئەوە بۆ نمونە هەروەک نمونە ئۆتۆمبیلی خودکاریان لە ڕووی زانستی بۆ ماوەیی و زانستی جینۆمەکان ئێستا ڕێگەی بۆ نمونە دەتوانرێت ئێستا لە ڕووی زانستیەوە مرۆڤ بە خەسڵەتی تایبەتی مرۆڤەکان مناڵەکان لەدایک بن دەستکاری جینۆمەکانیان بکرێ ئەگەر چی تا ئێستا یاسا و دەڕووی یاسایی و لە ڕووی خلاقیەوە ڕێگە پێدراو نیە تەواو ئەو کارانە بکرێت یان بەکارهێنانی ستێم سێل بۆ دروستکردنی ئەندامەکانی مرۆڤ ئێستا لە ڕووی تەکنیکیەوە لە ڕووی زانستیەوە دەتوانێت وردەوەدە هەنگاوی بۆ بنرێ ئێستا لێککۆڵۆنی لە سەر دەکرێت یان دەستکاریکردنی جینۆمی ڕووەکەکان گەلێک لە زیندەوەران گەلێک لە ئاژەڵان زۆربەی ئەو خواردنانەی دەیان خۆین ئێستا ڕووەکەکان دەستکاری جینۆمەکانیان کراون جینەمی هەندێ مێرو هێنراوە بۆ ناو هەندێ ڕووەک بۆ خەسڵەتی ڕووەکەکە بگۆڕدێ ڕووەکەکە بە گەرما و سەرما تێک نەچێ بەرگەی تێکچوون بگرێ ئەوە هەموو پێشکەوتنی زانستی بێوێنەن دوای ئەمانە هەمووی دوای گەشتەکانی مرۆڤ بۆ سەرمان ڕوویانداوە هیوادارم زیاتر تیش بخەینە سەر ئەو بوارە نوێیانە ئەو شتە نوێیانە بخەینە ڕوو بۆ نەوەکانی ئێستامان وەک لەوەی گومان بخرێتە سەر ڕووداوێک کە بەر لە 50 ساڵ ڕوویدا و بە تەواوی دۆکمنتاریش کرا و هەر بۆ زانیاریشتان زۆر دەرپرسیار دەکرێت بۆچی ناسایان ئەمریکا نەچووە سەرمان بۆ کاری سەرەکی یەکەم بودجە و پارە بوو دوایش ئەو پارەی سەرفیشیان کرد بەڕاستی مانگ ئامانجێکی ئەوەندە گرنگ نەبوو ئەوەندە پارەی بۆ سەرف کراو بەڵام وەکو گرێچوێرەیەک وەکو بازدانێکی گەورە بۆ مرۆڤایەتی و بۆ پێشکەوتنی زانستی بۆ کردنەوەی چاوی مرۆڤ بە بۆشایی ئاسمان و بە گەردوون شتێکی گرنگ بوو بەڵام بۆ مرۆڤایەتی داهاتوو نییە بۆ مرۆڤایەتی بۆ نمونە مەریخ داهاتووە بێگومان من دڵنیام من لەگەڵ ئەوەی من نایبینم و زۆربەمان ئێمە نایبینین بەڵام لە بەرەو کۆتایی ئەم سەدەیە دەچین کۆمەلگای بچوو بچووکی مرۆڤایەتی لەسەر مەریخ دروست دەکرێ مومکینە ئەمە بە سوود وەرگرتن لە ئاو لە بەرگەهەوای ئەوێ دەتوانرێت ئۆکسیجین بەرهەم بێنرێت ئاو بەرهەم بێنرێت ئەو گلەی لەوەیە لەوانەیە بتوانرێت ئێستا لێککۆڵۆنی لۆشتانش دەکرێت وردە وردە وەک بڕوێنرێ لەوێ بەرووبوومی خۆراکی بەرهەم بهێنرێ کەواتە مانگ ئەو گرنگی نییە مانگ شوێنێکی زۆر زۆر توند و زەحمەتە بۆ ژیان دەتوانرێ وەکو ئێستا لە گەشتەکانی ناسا داهاتوو کە وتم دە 15 ساڵ تر بۆ مەریخ لەوانەیە ڕووبدەن ناسا لەوانەیە مانگ وەکو ڕیلەی ستیشنێک بەکاربێنێ وەکو خاڵێکی پەیوەندیکردن لە نێوان گۆی زەوی و ئەو کەشتیە لەگەڵ مەریخ بەکار بێنێ بنکەیەکی بەردەوام لەوانێت دابنێن لەوێ لە ژێر زەوی کەمێ بۆ ئەوی بەرگەی ساردی و گەرمی سەرمانگ بگرێ بۆ ئەو شتانە لەوانەیە بە کەڵک بێ بەڵام مانگ بە کەڵک ژیان و مرۆڤایەتی نایەت چکە
کۆمەڵی کۆکار هەن وکوتم زۆر زۆر تون دەژیان لەوێ بەرگەهاوان نیە ئاو ئەگەر هەش بێ زۆر زۆر کەمە دەرهێنان و سوودوەرگرتنی لەوانە زەحمەت بێ جیاوازی نێوان پلەکانی گەرما گەلێک زۆرە کۆمەڵی کۆکاری تریش هەن بەڵام هۆکارەکە ئەوە بوو نەچوونەوە بچێت ئەمریکا بچێتەوە بۆچی بچێتەوە 50 ملیاری تر سەرف بکە خۆ ئەم وڵاتانش لێرەش پارە بە بەرپرسیارەتی سەرف دەکرێت هەرەوە نییە ناسا بێ بڵێ من بەبەردەوام دەمەوێت بچم بۆ مەریخ بێپرسنەوەی لەگەڵ دەکرێت لەلایەن کۆنگرێسەوە زۆر زۆر ئاسانە ئێستا گەشتی مرۆڤ بۆ سەر مانگ لە چاو جاران تێچووشی زۆر کەمترە لەبەر ئەوەی نرخی ئامێرەکان و هەر بوو بۆ نمونە نرخی کۆمپیوتەرەکان و ئامێرەکان ئێستا زۆر زۆر هەرزانترە لە وەکولەوەی کە جاران کاتێک کە گەشتەکانی مرۆڤ بۆ سەر مانگ ئەنجامدرا ئەوە بێگومان هۆکارێکە لە نەگەرانەوەی مرۆڤ بۆ سەر مانگ لەگەڵ ئەوەش کەرەوە کوتم بەهۆی گەشتەکانی مرۆڤ بۆ سەر مەریخ لە ناسا داینا بوو لە پرۆگرامی خۆی لە ناوەڕاستی بیستەکان بچێتەوە مانگ و ونکەیەکی دائمی یان بەردەوام دانێت لەوێ بەڵام ئێستا پرۆگرامەکان گۆڕی بۆ 2024 لە دوای ئەوە شتە بکرێت ئەو کاتە چکە بۆ ئیشێک دەبێت لەوانەیە ئەو کارە بکەن زەحمەتیش نابێت چکە هەرووکو وتم دە 15 ساڵی تر ئێستا وا کار دەکرێت بۆ چوونە گەشتی مرۆڤ بۆ سەر مەریخ کە بێگومان تێچووی گەلێک گەلێک زۆرە لە ئێستاوە باسی 200 ملیارد دلار دەکرێت بەڵام ئەو پارەیە بە 1000 تەرخان ناکرێت ماوەی 20 ساڵ 15 20 ساڵ وردەوردە بەشێک لە بودجەی ناسا بۆ ئەو کارە دەبێت هیوادارم کەمێک ڕمکردنەوەم خسبێتە ڕوو بۆ ئێوە بەتابەتی لەسەر گومانەکان هۆکاری گومانەکان چێن ئەوانەی گومان لەسەر نیشتنەوەکانی نیشتنەوەی مرۆڤ لەسەر مانگ و گەشتەکانی ئەپۆلۆ دەکەن لەسەر مانگ خۆشحاڵ بووم زۆر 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 سوپاسیان دەکەم کاتێکی خۆش بۆ ئێوە